یەکێکە لە خوێندنگا نمونەییەکانی سلێمانی، ئەمساڵیش توانی یەکەمی سلێمانی و ئاستێکی باڵا بەدەستبهێنێت. ئەم پلەیە لە چوارچێوەی هەڵسەنگاندنەکانی وەزارەتی پەروەردەیە لە ڕێگەی سیستمێکی پەروەردەییەوە بۆ ئەدا و دۆخی خوێندنگەکانی هەرێمی کوردستان. ئەو هەڵسەنگاندنەی کە بۆمان ئەکرێت لە گەڵ خوێندنگەکانی ترا هەمان هەڵسەنگاندنە 25 ستانداردە وەکو خوێندنگەکانی تر هەڵسەنگاندنمان بۆ ئەکرێت لەو هەڵسەنگاندنەیا ئێمە ئاستی چوارمان هێناوە و نمرەکەشمان یەکەم بووە لەسەر ئاستی سلێمانیە. خوێندنگەی تریش هەیە هەر هەمان دەرەجەی هێناوە لەگەڵ ئێمەیا بەڵام ئێمە ئەو یەکەم بووین. ئەم هەڵسەنگاندنە جوڵەیەکی زۆری لەسەر ئاستی پەروەردەیی و زانستی خستووەتە نێو خوێندنگەکانەوە، کە هەڵسەنگاندنەکان بەر بنەمای 25 پێوەر ئەنجام دەدرێت، ئاستەکانی هەڵسەنگاندنیش چوار ئاستن، پێوەرەکانی ئەم هەڵسەنگاندنە چوار بواری سەرەکی لەخۆدەگرن کە هەریەک لە بەڕێوبەرایەتی و فێربوون و فێرکردن و بایەخدان بە قوتابیان و بەشداریپێکردنی کۆمەڵگەی مەدەنی دەگرێتەوە. 25 ستانداردەکەش پێکهاتووە لەوەی کە چەند سێکتەرێکی تیایە. سێکتەرێکیان سەرکردایەتی و بەڕێوەبردنە، واتە لە ستانداردی یەک بۆ نۆ سەرکردایەتی و بەڕێوەبردن ئیشەکە تایبەتە بە ئیشی ئیداری و بەڕێوەبەر و کارگێڕی خوێندنگە. لە ستانداردی 10 بۆ 15 فێربوون و فێرکردنە کە ئەوە ڕەبتی تەواوی بە مامۆستایان و خوێندکارانەوە هەیە. هەوڵەکە کێتە سەر شانی مامۆستا کە چۆن خوێندکارەکان پێگەیەنێ، خوێندکاران چۆن ئەتوانن ئەداکی خۆیان باشتر بکەن. ستانداردی 16 بۆ 19 پشتگیری خوێندکارانە کە لایەن خوێندنگاوە. لە ستانداردی 20 بۆ 22 بەشداری پێکردنی کۆمەڵگەیە، کۆمەڵگەی خۆجێی و مەدەنیە. لە ستانداردی 22 بۆ 25 یش ئەنجام و دەرهاویشتەکانە. واتە لە کۆی ئەو پرۆسەی کە تۆ کردووتە دەرهاویشتەکانت بزانی چیە بێ ئەگەی بە چ نەتیجەیەک. لە خوێندنگەی دواناوەندی شەهید جەباری نموونەیی، خوێندکاران بە شێوازێکی نموونەیی بەشداری چالاکییە جۆراوجۆرەکانی خوێندنگەکەیان دەکەن و لە پاڵ خوێندن و فێربووندا، کەشێکی زانستی و هونەری و وەرزشی و ئەدەبی بۆ خوێندکاران ڕەخسێنراوە. ئێمە وەکو خوێندکارانی شەهید جەبار بێجگە لە دەرسەکانمان چالاکی هونەری و بیرکاری و زانستی و هەروەها هزریمان هەیە و وانەکانیش لەگەڵ ئەوەدا بە شێوەیەکی جوان دەخوێنین و لە یانی لە ژینگەیەکی خۆشدا کە وا لە خوێندن دەکات خۆشتر بێت. خوێندنگەی شەهید جەباری نمونەیی لە ساڵی 2001 دامەزراوە و سەر بە ڕێکخراوی منداڵپارێزی کوردستانە. ساڵانە 50 خوێندکار بە کۆنمرەی 95 وەردەگرێت. پێشکەوتنەکانی خوێندنگەکە وای کردووە کە ساڵانە بەشێک لە خوێندکارانی قۆناغی دوانزەی ئامادەیی لەم خوێندنگەیەدا ببنە یەکەمەکانی کوردستان. ڕێزان محەمەد، کوردسات نیوز، سلێمانی.